جگرخوین هەڵبەزبانێک مەژن گەورە بوو ناوە جڤاکە کوردی ناوە ملەتێ کوردە هەڵبەزبانێ ئێ بناو و نیشان ئێ بناو و دەنگ ئەوێک و کێرا خۆ و بادۆرا خۆ ملەتێ خودکێ ئەوەک و شڤان پالە نویسکار نەخۆندا گوندی هەمیچین هەلبەستی ئەزبەر کردبوو جگرخوین یەکیش وان بوو بەر خۆ بەڕا دلێ ملەتێ خۆدا بوو ji کورا خەبات و کار و خەباتێ بێ جگرخوین دیوانی وی بێتری سێ کتێبی هەبوون هەمیدی ئێشا ملەتی ویدی دەردێ ملەتی ویدی خۆشیا ئا ژیانێ و حەزکراوی نەتەوەی دیترژی و خۆستە براتی وەکەوی حەزکردن ناوا گەلات چێک و ناو ڤان گەلاتیژی حەقی ملەتێ خۆ بجی بکێ و دەستورە ئا ملەتێ خۆ ناوە دەستوری خەلکێ دێ خۆیاکردن بدێ جگرخوین هێژا بوو و هەر کەس قدری بگرێ و جگرخوین ناوە جڤاکە خۆ نەتەنێ ئاجڤاکە خۆ ناوە عالەمێ دیژی ناودار بوو ji ber carekê çûbû Swêd hinekî Ewropî hatin kitêbî tercîman dibûn gotibû Seyda me kitêbê te tercîman nekin Pablo Neruda û Lorcayê Jegirxwîn çi got gola eş her dawî xurtin lê milletê min êwan